عزان سلاو خوشحالین لبرنامه کتری راوا با دیدارتان شاده بین توری امجاری برنامه راوا تایبته با سالیادی رفراندومی سربخوی کردستان دوای دو سال لانجامدانی گشپرسی با سربخوی کردستان ام تورا گفتگو اکین با میانداری زور برز دو خوشویست موسا سیروان حمد شریف توجر لناندی چاوی کرد موسا خوشحالین و بخیر بیت سپاس با جنابت موسا من بخوام بیرما لسردمی رفراندومی شا جناب تحتی تام ستودیوی و گفتگویم پرسه من کرد رفراندوم و کوی که لپرسه گرمو هنو که یکان لماوی چند سال را بردو ها قصه و بحثی زوری حل کرد و لگوشو رهندی جواز و خیرنوی با کرا با خیرنوی موسا سیروان حمد شریف و کتو یجر اگل ناوندی چاوی کرد رفراندوم بر یاری که دروز بو خلقی کردستان پیویز بو رفراندوم انجام باد رفراندوم بشه بو لا پیویستی هنو که یکانی اقناغه که خلقی کردستان پنای بو برد بناوی خواست واس بدر فتگی جنابت صلاح و رز و خوش ویستیم با بینران و بی سران اوی دنگ و رنگی اما بینی و بی سید لراستی ها لسالیت ریفراندوم من اما او ببیری خوم و جناب تو بینران و بی سرانش بیان موا که با نتوا این لراستی ها نتوا وک منال یک وایا من دال چون پیویستی با پرورده های نتواش با همان شوازا تنها جوازی که اوی پرورده کردنی نتوا قناقی که دورتر وکل زوی زمینه زمان زمانی زیادری پیویسته یک گلو رخنو گلیانی که یما پیشوتر سیاسی کان من به شکل سیاسی روشن بیره کان وانی که اساسی ثقافتی کی برزیا نه بو روشن بیره کان من ماموسایانی زان کوتنند ماموسایانی آینی وانی که وکل نخبه کوملگان وانی که وج د مچاوی رخصاری کوملگان دیارن گلیان اراسی سرګد سیاسی کان یما کرد یانود لپیناوی نخص نه مترسی بر ژوند کان خو یانو نه انټونیو بدنګی کی زولال بلین یما دولت مانوی یما پیویس من به دولت هم بو ترک و فارس و عرب و عجم و همون نتواکانی تر دولتی نبی بو کرد دولتی نبی زور اگل خلکا دموچاو دیارکان وقت عرضم کردی ام گلیان اخصه اصوی سیاسی کن چون که کاتی کتو لناو محیط که وقت کردستانی ایما که چوار دورت بنیار گیراوا که چندین برجواندی ولاتانی زلهز پیچوانی برجواندی رقل حریمی کردستانه چون که تو بتوی و نتوی حریمی کردستان براوردی که با عراق حریمی که بچکولیه حریمی که وکالیه کمتر دا هاتو درامتی هیه براورد با عراق بوی ولاتانی زلهز ولاتانی دراوسی زورینیان چاوی نصر عراق وگل حریمی کردستان کاتی که سرکرده کی سیاسی حزبی کی سیاسی بلی من رفراندوم که من دولت را اگر من سر بخوی با کردستانی هم طبعا برجوانده کانی که ویتا مترسی و پیش وطر او ترا سرکرده سیاسی کان نبروی برجوانده کانی خواه ندوارنن ام دنگ زلالین حل نبری و اما خالی که بوله سریان تنانت من لبیر مزور یک لوانی که لر پروسی رفراندوم ها یعنود ایست کاتی رفراندوم نیا ایست رفراندوم خراب رفراندوم بخازن ناشکیتا و هر بشک له خودی خویان یانو یم درفتی زور مال لدز داو لدز داو لصال 1990 تو یک یم ابو دولت من راب گینده ل 2003 ابو دولت من راب گینده ل زور یک لوانا بلم سری کی کاتی ک لصال 91 تو کرد هیچ لیو دیار نه بو براسی وکله تنا بر ریلی کی نتو یک تو کان مکه پاراس نی سنی اسمانی ری میکردسان ل گل ول لصال 2003 تو بت نتو امریکا ب اگر چی ل کوریش به وکله ل روکشش به وه هات بو ک عراق کا به ولات دولت کی دیموکراسی لدز دیکتاتوری غریب کا توش که آتی بتوانیم دولت را آگهیم قرض بو آمریکا که آمین تقبل نکرد کاملا گاینی دولتی قبولی نکرد سیر که ولایتانی عربی و کلی نرخو بهایی که زیادی آنها بود لای رج آوا تو بتوانی لبر بر جوندیان زیادی پیوکری ده ولی اگر برآوردی که بسالی لوکاتی که امر رفراندوم من انجام داده کوتاهی 2016 و 2018 این امسال نم بازم میشه چهار سالی دویه سیر که کمر اسلامی ایران دولت اسلامی ایران راست ها همان شکوه هایی بتیم ها ولی تو بتوانی تراده یکی زور خوری بر او آبون اچید لروی سیاسی و ما بستم لروی آبوری و چندین گماروی آبوری در سره دولتی ترکیه به همان شیو بدست کش آلوزکانی خوی و انالینی ولاتانی عربی زور یک دیکتاتورکانی ولاتانی عربی کوتب و یک یک پیکرکانی انخسته بو بوی من توانم بلیم درفت یکی باش بو توقیت یکی باش بو به طیبت بو ایمه لوکاتا که ایمه پرسی ریفراندوم و روژان ریفراندوم یعنی اوی اثبات کرد که تاکی کی کردی بدنی بشت به زلالی علید بله من دولتم اوی بلام ام دولتی من خطر نابی بسر کماری اسلامی ایران ام دولتی من خطر نابی بسر تنالت کماری عراق دولتی عراق بسر دولتی ترکیه وک رسول حمزه توف لیکی لقصکانی علید کاتی تو توقع لیکتیبه که علید داغستانی من که تو توقع که لگل کسی که اگر لخود گوره تر بید دسی تو لنو دسی او نابی بزر نابی بلکو با تین ترو با گرتره بی یه مجویس من خوانی دستی اک بین دستی خو منه بید توقعی وکلی دستی هاوکاری دریش که این بو هر کسی که دست من بود دریش که خوانه کرده اگر کسی کهیش وکی بیه مستقوال من لیب ده او یه
براسی شوێن کەوتەی عیسای مەسیح نین و کە بڵێ کەسێک زلەی لەلای چەپدا لای ڕاستیشی بۆگرم نا لەبەرەوەی کە مستێکی نوخاومان هەبێ خاوەنی سوپایەک بین کە بەڕاستی خاوەنی هێزی پێشمەرگە بووین کە بەڕاستی ڕاستە ئابوریمان وەک پێویست نەبوو وەک ئەوە نەبوو تۆ بتەوێت دەوڵەت ڕابگەینی بەڵام من زۆرێک لەو کاتە شەکە بانگەشەی ڕێفراندۆم ئەکرامەنی کێک ملەوانەی کە بانگەشەم بۆ بەڵێ ئەکرد یعنی دەوڵەتی سعودیە 9 ساڵ دوای دامەزراندنەکەی وێنەیەکی فرۆکەخانەی سعودیەم پێبوو کە ئەو کاتە کارمەندەکان لەسەر خۆڵ دانیشتوون خەریکن کاری حاجیەکان بەڕێیەکەن بەڵام سەیرەکەی سعودیە ئیمڕۆ نەوەکەڵێ ڕسمی هەیە دەستی هەیە لە سیاسەتی نێودەوڵەتی یا لە سیاسەتی هەرێمایەتیە دوای چەندین ساڵ بۆی ئێمەش ئاسایی بوو دوای چەندین ساڵ دەوڵەتەکەمان وەکەڵێ ئەگەر لە ڕووی ئابوریەوە لە ڕووی سیاسیەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە لە ڕووی فەرهەنگیەوە لە ڕووی ڕۆشنبیریەوە بەرەو پێش بچینێت چونکە کاتێک کە تۆ دەوڵەتی هەبوو بەڕاستی خاوەنی کیانی خۆتی خاوەنی شوناسی خۆتی زۆرێک یعنی حتا زۆر جار نمونەیەک هێنۆ ئەڵێن باڵە تەپەی ئەو باڵندەی لەناو قەفەسە خۆ بۆ خۆراک و ئاو نییە خۆراک و ئاوی لەبەردەستایە ژینگەی دەوروبەرەکەی خۆشە یعنی ئەو ژینگەی کە سەرما و گەرمای پێویست بێ بۆی فراهەمەکرێ بەڵام ئەو ئازادی لێ قەتیس کراوە ئەو قەفەسە بووە بە وەکەڵێ کۆت و بەندێک بووی ئێمەش باڵەتەپەی ئێمەش بۆ شکاندنی قەفەسی وەکەڵێ ئازادیەکەی خۆمان بوو بۆ ئەو قەفەسە بشکێنین کاکسیرۆن مۆمسەجم بۆ شتێک گەڕانتەوە کە باسی ساڵی 91 و 2003 کرد لەوەی کە هەندێک خەڵک باوەڕیان وابووە کە ڕەنگە ئەو زەمانە دەمێکی باش بوو بێ بۆ جاردانی سەربەخۆی کوردستان بەڵام ئەوی کە جەنابەت خوێنەوەت بۆ کرد کە تەسەوورەکەم یعنی ئەتەوێت باسی ئەو بکەی کە بڵێی دوای 26 ساڵ لە حوکمڕانی کوردی لە ساڵی 2007 دەم و کاتێکی باش بوو بۆی کە کورد بە دنیا بڵێ کە من سەربەخۆی مەوێ یعنی ئەگەر بۆ نمونە بگەڕێنەوە بۆ زروف و زەمانی 2007 کاتێک هێزی پێشمەرگەی کوردستان بەشێو بوو لە هێزی هاوپەیمانی دژی تیرۆر و دوو دەوڵەتی عێراق و سووریا لە لێواری کەوتنا بوون هاتنی دەوڵەتی تیرۆریستی داعش یعنی ئەو ئاڵوگۆڕانەی کە لە ناوچەکە هەبوو خوێنەوەی جەنابەت چییە بۆی کە تەوقیتی هەڵبژاردنی کاتی ڕێفراندۆم لە 2007 بە ئاستێک لە هەموو دەمەکانی تر باشتر بوو هەروی کە بخۆش لە بەشێکەمان قسە لەسەر کرد لە وەختێکە خەڵکانەکان لە کوردستان دژاتیان بۆ ڕێفراندۆمی سەربەخۆی کوردستان نەشاردۆتەوە بەم دەمەشەوە زۆرجار خەڵکانێک تائەن لە حکومەتی هەرێمی کوردستان و بە تایبەتیش لە پارتیەن لەسەرەوەی کاڵێن ئەو هۆکارانەی کە ئێستا ئێمە زیاتر لە 150 خاکی کوردستان مەدەدەزاوە و بودجە بڕاوە گوشارەکان زیاتر لە سەر هەرێمی کوردستان و کوردستان بە جۆرە جۆرەکان لە گەمارۆیەکایە هۆکارەکەی ڕێفراندۆمە خوێنەوە مەوسسیلوان چی بووی کە ڕێفراندۆم دەرهاوی شتێکی وای بۆدای خۆی هێنابێت ڕاستی تۆ ناتوانی دەمی خەڵک بگریت یعنی زۆر جار تۆ هەرچەندێک بیانوشی بۆ بێنیتەوە ئەو هەر دیسان پێچی لێدا وەکەڵێ ئەیەوێ بۆ سوچێکی تر بگەڕێتەوە وەگەرنا ئەگەر تۆ واقیعی بی وەک عەرە بەڵێ لەو ئەنسەفە ناس لە سەراح القازی ئەگەر ئینسان ویژدانی هەبێ دادوەرەکان بە دیار دۆسیەیەک و چەند مانگ و ساڵ ناخایێنن شەوە دانانیشن تا دوسی شەو دانانیشن بە دیار نووسینی بڕیارەکانەوە چونکە کە تۆ ئینساف هەبوو بێ ویژدانی ناکەی کە بێ ویژدانی نەکرد یاساشکێنی ناکەی کە یاساشکێنیشی نەکردی تر وەکەڵێ مەدینەیەکی فازیلە دروستە بێ شارێکی ئارام دروستە بێ وەگەرنا ئێمە ئەگەر ڕیفراندۆمیشمان نەکردایە هەمان وەکەڵێ قواری هەرێمی کوردستان بچووکە بووە بە هەمان شێوازی ئیستا ئەوانی کە ئەڵێن ڕیفراندۆم هۆکاری گەمارۆکانی سەر هەرێمی کوردستان بووە ئەسڵەن لە خودی دەوڵەتی فیدراڵی تێنەگەشتوون وەگەرنا لە دەوڵەتی فیدراڵیە تۆ کاتێککە هەرێمێکی لەناو دەوڵەتێکی فیدراڵە تۆ بۆت نییە سیاسەتی خارجیت قوەتی عسکەریت هەموو ئەمانە پێویستە یعنی سنوورەکانت فڕۆکەخانەکانت هێزی یعنی ئەمانە پێویستە لە ژێر سەیتەری دەوڵەتی ناوەندا بێ دەوڵەتی فیدراڵا بێ نەک تۆ سەیرەکەی کاتێک کە عێراق لاوازە بێ جناب دامەشێت پێدا کە سووریا لە لێواری ڕووخانە بێ کە زۆرێک لە وڵاتانە دەوڵەتی داعش کە بڵێن دەوڵەتی ئیسلامی سووریا و شام کە دروست بوو تەحەدایەکرد لە ناوجەرگەی ئەمریکا لە ناوجەرگەی ئەوروپا کردەوەی تیرۆریستیە کرد سنووری چەندین دەوڵەتی هەڵوەشاندەوە دەوڵەتێکی دروست کرد هێزی پێشمەرگەکە بەرەنگاریە کردەوە هێزی پێشمەرگەکە توانی وەکەڵێ پێناس بەرگریەک لە شوناسی مرۆڤایەتی بکا لە بەها بەرزەکانی مرۆڤایەتی بکا بەرامبەر بە دەوڵەتی ئیسلامی لە سووریا و شام وەستا بووە لە داعش وەستا بووە سەرباری ئەمانەش زەمینە و زەمانی دەرەکی لەبار بوو ئەگەرچی بەداخەوە زەمین و زەمانی ناوخۆی لەبار نەبووە چونکە یعنی جولەکە من بەبیری جنابتێنمەوە جولەکەکان 3000 ساڵ بانگەشەی ئەوەیانە کرد کە ئیمساڵیش ئەوە لە ئاوارەی و دەربەدەرا جەژنەکەین لە چواردەی نیسانە ئەگەر هەڵە نەبم ئەوان جەژنێکیان هەیە جەژنی نازانم قیامەیان ئەوێ لە چواردەی نیسانە کاتێکە نانەخۆن بەر لە نانخواردنەکەڵێن ئیمساڵیش لە ئاوارەیە ئێمە جەژنمان کرد ساڵێکی تر لە دەوڵەتی خۆمانە جەژنەکەین 3000 ساڵ ئەم قوانین لێداوە بۆی جیل بە جیل پەروەردەی بکەن کە کێشەکانی ئەوان چارەسەر نابێ بە دەوڵەت نەبێ ئەگەرچی ئێمە کەم بوو یعنی زەمینە و زەمانی
بانگەشەکەی کەم بوو ئەوە نەبوو کە خەڵک قەناعەتی پێبێنێ بەڵام لەگەڵەوە شا ریفراندۆم وەک جەنابەت ئاماژەت پێدا ریفراندۆم ئیسپاتی کرد بۆ من چەسپاندی بۆ من کە من وەک هەرێک نەتەوەکانی تر منیش خاوەنی ئەبێ خاوەنی قوارەیەکی خۆم ئەبێ خاوەنی دەوڵەتێکی خۆم ئەبێ خاوەنی شوناس و ئاڵایەکی خۆم بم ئەبێ خۆم تەمسیلی خۆم بکەم تا کەی شاعیرێکی گەورەی کورد بۆ نونە خەڵاتێک وەرگرێ بڵێن شاعیرێکی عێراقی خەڵاتی وەرگرت تاکە یاریزانێکی کورد یەکەم بێ لەسەر ئاسی هەر وڵاتێکە هەر دەورەیەکە هەر ئۆلۆمپیادێکە بڵێن یاریزانێکی عێراقی دەورەیەکی وەرگرت خەڵاتێکی وەرگرت یعنی لە ڕاستی تۆ ونەبی کاتێک کە دەوڵەتی نەبوو تۆ ونەبی وەگەرنا زۆرێک لەو هەرێمانە لەو دەوڵەتانە کە ئەوێت بەریتانیا کە ئێوە لە یەکێتی ئەوروپا جیابێتەوە خۆ کێشەی دارایی نییە کێشەی ئیقتصادی نییە نا ئەڵێ شوناسی بەریتانیا ئەوەی بەریتانیای مەزن بەریتانیا عوزما لە ناو یەکێتی ئەوروپا تواوەتەوە شوناسمان نەماوە بانگە شەکارانی جیابوونەوەی بەریتانیا لە یەکێتی ئەوروپا ئەوە وەکەڵێ دەفعەکەیانە ئەوە بەرگریەکەیانە ئێمەش بە هەمان شێوە ئێمە زۆر لەوان خراپتر بووین وەگەرنا زۆرێک لەو هەرێمانەی لە یەکێتی ئەوروپا لە ئیسپانیا ئەیانەوێ جیابنەوە بۆچی ئەیانەوێ جیابنەوە ئەیانەوێش خاوەنی شوناسی خۆیان بن ئێ لە بابی ئەولایە بۆ ئێمە ئێمە کاتێک شوناسمان نیە ئێمە کاتێک لەگەڵ وەکە لە یەکێتی ئەوروپا تەعاملمان نیە لەگەڵ عێراقێکا تەعاملمان هەیە کە بە درێژایی مێژوو یعنی وەکە لێ شوێنی چەوساندنەوە بووە یعنی هەر ئەهلەکەشی یعنی وەک زۆرێک لە فەکیرەکان ئەڵێن زۆرێک لە نووسرە عێراقیەکان ئەڵێن ئەهلی شیقاقی و نیفاقی و موساوی الئەخلاق هەر یعنی وەکەڵێ ئەمە بووە بە فیترەت بۆیان من بووە بە وەکەڵێ بووە بە بەشێک لە کولتوری عێراقی کە خەڵکێکی لەگەڵ ڕێزم شیقاقن حەزیان لە کێشە و مشکلەیە ئەهلێکی نیفاقن دووڕوون ماسکدارن یعنی ئەهلێکن بۆی ئێمە ویستمان لەمان جیابینەوە لە کاتێکا ئێمە وەکەڵێ برینەکانمان خوێنی لێ چۆڕە برینی کیمیاباران برینی ئەنفال برینی ئەنفالی بارزانیەکان برینی بودجە و قوتی ئێمە لە پاشەوەی کە هێزی پێشمەرگە خاکی عێراقی پاراسته بوو ئەخر دەوڵەت بۆ نمونە پارێزگای کەرکووک ڕاستە شارێکی کوردیە بەڵام تۆ بتوێنێت هەر شارێکی عێراقیشە خۆ ئەگەر هێزی پێشمەرگە نەیپاراست هەیە چ زەمانەتێکە بوو وەک مۆسڵی لێنێ دەکاتێکە لە سەدا هەشتای بونیای تەحتی ئەو شارە وێران بووە هەتا ئیستش بە دەیان و سەدان جەنازە لە ناو شارەکا کەوتووە و کرم و مار و مێرو هەڵێناوە بۆیە هێزی پێشمەرگە یەکەم خاکی خۆمانی پاراست دووەم بەشێک بوو وەکەڵێ لە پاراستن منظومەیەک بوو بەها بەرزەکانی مرۆڤایەتی ئەپاراست بۆیە زەمینە و زەمان لەبار بوو بەڵام تۆ بتەوێنێت کاک سەربەزێنی لە سیاسەتە هیچ شتێک مسۆگەر نییە وەک چۆن هیچ شتێک مستەحیل نییە مەحاڵ نییە هەموو شتێکیش مسۆگەر نییە یعنی سیاسەت ئەو کەسێک کە ڕەسمی سیاسەتەکە وەک من و جەنابت وایە ئێمە زۆرێک جارێک زۆر جار وینی وەک خێزان وایە دەوڵەت یان نەتەوە خێزانێکە بە گەورەی خێزان بچووکراوەی وەکەڵێ فۆرمێکە لە بچووکراوەی دەوڵەت و نەتەوە زۆر جار یعنی سەرۆک خێزانێک کاتێکە هەنگاوێکە نێ مەرجی هەنگاوەکەی سەرکەوتوو بێ بەڵام مەرجە یعنی ئەو ئیرادە لای تاکەکانی خێزانەکان دروست کات کە ئێمەش خێزانێکین پێویستە خانووی خۆمان هەبێ دیواری حەوشمان هەبێ وەکەڵێ بەهای خۆمان هەبێ قیمەتی خۆمان هەبێ ئێمە لە ڕیفراندۆمە ئەمەمان ئەنجامدا ئێمە لای تاکی کوردی قەناعەتێکی بۆ دروست بوو کە هەر زۆر زۆر ئاسایی ئێمەش خاوەنی دەوڵەت بین ئەگەرچی کۆمەڵگای نەودەوڵەتی لانی ئەگەر سێرەکی لە دوای پەنجاکان و شەستەکانی سەدەی ڕابردووە کەمتر دەوڵەت لەدایک بووە بۆ چونکە یعنی کۆمەڵگای نێودەوڵەتی هەر خۆیان ئەو بانگەشەی کە ئەیان کرد لە سەدەی 16 و 17 ئەوان راپرسیانە کرد ڕیفراندۆمیانە کرد زۆر زۆر بە شانەزیشەوە ئەیان کرد خۆ ڕیفراندۆم وەکەڵێ فاولێکی ناقانونی نەبوو ئێمە کرد بێتمان ئێمە فاولێکمان نەکردووە ئێمە کارێکی یاساییمان ئەنجامداوە چ بە پێی بنەماکانی یاسایی خوا کە وە ئەمرهم شورا بەینەهم کاتێک کە تۆ ئیشەکەی لەگەڵ خەڵک ئیشی خەڵکە کرد پرس و ڕایان پێ بکە ڕیفراندۆم گەڕانەوەی بۆ ڕای خەڵک تۆ بە خەڵک ئەڵیت ئەرێ ئێوە پێتان خۆشە من ئێمە دەوڵەت ڕابگەینین یان پێتان خۆش نییە زۆر باشە ئێمەی پارێزەر من پارێزەرم ئیشی محاماتەکەم لە مەحکەمە زۆر جار کاک سەرباز منمی بۆن من بریکارنامەیەک بۆ منەکاتەوە سێ ساڵە یعنی سێ مانگە مانگێکە دوو مانگە بریکارنامە بۆ من کردو تۆ من لە ناو جانتاکەمایە بەڵام تا ئەو ڕۆژەی نەچمە بەردەستی جەنابی دادوەر پێویستم بەم بریکارنامە نییە کە ڕۆژمە بەردەستی جەنابی دادوەر بریکارنامەکەم دەرێنم جەنابی دادوەر من وەکیلی فڵان کەسم من بریکاری فڵان کەسم بۆیە یعنی مەرج نییە ئەنجامی ڕیفراندۆم لە دوای 26 حوتی ئەعلان بکرێ و مەرج نییە بە مانگ بە ساڵ بەڵام مەرجە لای منی تاکی کوردی لای منی خاوەن قەڵەم خاوەن وەکەڵێ ئەوەی کە بە تایبەتی ئەوانەی کە لە ڕاگەیاندن لە میدیا و لە سۆشیال میدیا قسەکەن مەرجە ئێمە کار لەسەر ئەوە بکەین تێکڕای کێشەکانی ئێمە لە هەرێمی کوردستانە ناگەنە بن بەس چارەسەر نابن هەتا دەوڵەتمان نەبێ چونکە تۆ تا دەوڵەتی نەبوو دەسوەردانی دەرەکی ناڕێم زۆرە هەر زۆر زۆرە لە سنووری ئێمە لە ناو شارەکانی ئێمە مەوسا سرنج بردم بۆ ئەوەی کە باسی ئەوت کرد کە چۆن دەوڵەت چارەسەری کێشەکانی کوردەکە بەڵام لە کاتی ئێستا لە بەر ڕیفراندۆم لە کاتی ڕیفراندۆم دوای ڕیفراندۆم کۆمەڵێک تەوژم هەیە کۆمەڵێک حیزب بوو کۆمەڵێک ئایدۆلۆژیا و
کۆمەڵێک منظومە و دەستگاهە ئیش بۆواکات کە کورد بە عێراقی بکاتەوە و عێراقی بوون لە ناخی کووردا جارێک تر چەکەرە پێ بکاتەوە. خەنۆی تۆ چییە بۆی کە بۆ نمونە ئەم هێزانە لە ناوخۆی کوردستانەوە دەستگا و دامەزراوەی گەوریان هەیە کەناڵی ڕاگەیاندن و هۆیە پێشکەوتووەکانی گەیشتن بە خەڵک بەکارەهێنن تەنان زۆر جاهوڵێن لە ڕێگەی ژمارەیەک نووسەر و ئەدیب و خەڵکی سیاسیەوە کاریگەری لەسەر ڕۆحی دەستە جەمعی خەڵککەن لەسەرەوەی کە عێراقی بوون زامەکانی کورد ساڕێژەکە. خوێنۆی تۆ چی بۆم پرسە؟ زۆرێک لەوانی بانگەشە بۆ بە عێراقی بوون بۆ عێراقچێتی بۆ گەڕانەوە بۆ عێراقەکەن حەقوای ئەوان و پرسیارە لە خۆیان بکەن ئەیکەوایە ئەم شۆڕشانەی ئێمە بۆچی کردمان لە دژی عێراق؟ ئەیکەوایە ئێمە بۆچی لە عێراقە لە ڕاستی 5000 کەسمان دابەکورد، شارێکمان وێران کرد، 8000 بەرزانی نیەر بڕکران کە پیسترین سیاسەتە خوا ناوێبانەک من ناوێ بم کە خواچکە خوا فەرمێ لە یوسەمونە هم سوء العذاب پیسترین سزایەدان چی بوو؟ یوزەبیحونە ئەبناهم و یستەحیونە نیساهم، پیاوەکانی یەکوشتن ژنەکانی هێشتنەوە بۆ ئەوی فەسادی ئەخلاقی بڵاوبێتوتیایەنە، بۆ ئەوی کە لە نەبوونی پیاوە یعنی کۆمەلگا لە بەرێک هەڵوەشێتونەتەوە حیزبی پاسیش هەمان سیاسەتی بەکارهێنە لەگەڵ ئێمە، نێربڕیە کردین، شارەکانی وێرانە کردین، لادیەکانی وێرانە کردین. بەڵام سەیرەکەی لە دوای حیزبی باسەوە ئێمە بەداخەوە یعنی حکوومەتی یەک لە دوایەکەکان کە لە دوای پرۆسی ئازادی و کە ئێمە خۆمان دەستمان هەبوو لە ڕوخانی حیزبی باسەوە حکوومەتی عراقیە و دووبارە بنیادنانەوەی حکوومەتەکانی تری عراقیە بۆمان دەرکەوت کە دیسان هەمان سیناریۆی پێشووتر دووبارەکەنەوە، ڕەنگ بێ بە فۆرمێکی جیاواز، بە شکلێکی جیاواز، بەڵام لە مەغزا لە ناوەڕۆکە هەمان فۆرمە. بۆیە من هەرگیز لەگەڵ ئەوانیم ئێمە گەڕانەوەین بۆ عێراق، بەڵام سەیرەکەی کاتێک کە کەسێک نەخۆشە ڕۆبەرای پزیشکێک، ئەم پزیشکە دەرمانی بۆ نووسێ، یعنی وەکەڵێ عیلاجی بۆ نووسێ، خۆم عیلاجە تاڵە، ناڕەحەتە، ژەهراویە. ئەسڵەن ئەو دەرزیەی کە بۆ بەرگری لە مناڵێکە درێت تووشی لەرزوتایەکە. من گەڕانەوە بۆ عێراق بە پێویست ئەزانم، بەڵام بەم نیەتەوە، بەم ڕۆحیەتەوە کە من چارم نییە، نەخۆشم، پێویست ئەو عیلاجە تاڵە بەکاربێنم. وەگەرنا گەڕانەوەی من بۆ عێراق گەڕانەوەیەکی نە وەکەڵێ بە ڕوغبەتی خۆمە، نە بە ویستی خۆمە، نە بە ینی حەزی شملیەتی و نە ئەوانیش حەزیان لە ئێمە، ئەوان حەزیان لە ئێمەیە وە کەسێکی پلە دوو وە کەسێکی دەرەجە دوو وە کەسێک کە هەمیشە کۆیلە بیت، هەمیشە نەوت و سەروەت و سامانی ئەم کوردستانی عێراقە بەرن لە باشووری عێراقا بیدەن بەوەی کە خۆیان یانەوێت. مەوسا جگە لە ئاستە ناوخۆیەکە ریفراندۆم تا چەند توانی لەسەر ئاستی نێودەوڵەتی قەزی کوردی باتە مەحفەلی نێودەوڵەتی و ئەمە ڕەوایەتی پرسی سەربەخۆی کوردستان و ئەم دەنگ هەڵبڕینا لەسەر ئاستی چی هەرێمایەتی ئەم ناوچەیەوە چی لەسەر ئاستی جیهانی ڕیفراندۆم چەند توانی ئەو مەسوجەی کورد بگێنێتە دەوڵەتانی دنیا، بگێنێتە ناوەندە دیبلۆماسیەکان، بگێنێتە سەر شەقامی جیهانی لەوەی کە گەلێکەیە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست گەلێکی 40 ملیۆنی هەموو بنەما و مقاوماتێکی دەوڵەتی هەیە، بەڵام مەحرومە لە هەموو مافەکانی خۆی، محرومە لەوەی کە ناوی هەبێ، شوناسی هەبێ، دەوڵەتی هەبێ، مافی ژیانی پێڕەوا ببینرێ. ڕیفراندۆم تا چەند توانی ئەم ئامانجا بپێچێت؟ بۆ ئەوی بۆ مام دەرکێت تا چەند ئەم ئامانجەی پێکاوە پێویستە بگەڕێنەوە بۆ ڕۆژانە و میدیا و سۆسیال میدیای ئێمە. سەیرەکەی زۆر بابەتی ئەگەر میدیا و سۆسیال میدیا نەیکەن بە سەردێڕی هەواڵ، نەیکەن بە بابەتێک، ڕەنگ بێ حکوومەت یان حکوومەتەکانی دەوروبەریش زۆر بە تەنگی وەنەیەن. بەڵام کاتێک کەسێکی بەرنامەیەکی تەلەڤیزیۆنی تایبەتە کرێ بە پرسێکەوە، چەندین خەڵکی خاوەن ئەزموون، چەندین خەڵکی خاوەن ویژدان یەنە جواب لەسەری ئەبێ بە بابەتی میدیا و سۆسیال میدیا، ئەو کاتە حکوومەت ناچارە بێتە سەرخەت، بێتە سەرخەت لە ئەنجامی ئەو ناڕازایی و دەنگهەڵبڕینەوە. ڕیفراندۆم هەمان مەهامی هەبوو. یەکێک لە کێشە گەورەکانی ئێمە، من جارێک لەگەڵ مشتیفەکەی خۆم لە قۆبرس کاتێکە باسی دەوڵەت و ئەوانەمانە کرد، من پێم وتی ئەوە دەوڵەتتان نییە، وتم یەکێک لە کێشەکانی ئێمە ئەوەیە کە دەوڵەتمانی ئێمە سنوورمان بە ئاوە نیە وەکو ئیسرائیل. ئەگەر سنوورمان بە ئاوە بۆی تا ڕادێک بێمنت هەبووین دەدراوسیەکانمان. ئەو وتی ئەگەرەوەیکی لە کێشەکانتان بێ، بەڵام ئێوە کێشەیەکی سەرەکی ترتان هەیە، گەورەترتان هەیە، ڕەنگ بێت تۆ تای سەر نەزانی بێ. وتم چی ئەوستاز؟ وتی ئێوە خەڵکی نێودەوڵەتیتان نییە، ئێوە کەسایەتی نێودەوڵەتیتان نییە، ئێوە وەکو جوولەکە کەسایەتی نێودەوڵەتیان هەبوو، جوولەکە لۆبیکردنیان بۆ دەوڵەتەکەیان هەبوو، لۆبیان بۆ ئیقتصادی خۆیان هەبوو، لۆبیان هەبوو بۆ هەموو پرسەکانی خۆیان. سەیرەکەی ڕیفراندۆم ئەم پەیامەی هەڵگرت بوو. کەیسی کوردی کێشەی کورد، ئەخر تۆ بتەوێنێتەوە کێشەی کورد کێشەیەکە لە خۆرەڵاتی ناوەڕاستە لەم سنوورە کێشەیەکە تایسە بە بێچارەسەر ماوەتەوە. کۆمەلگای نێودەوڵەتی وەکەڵێ بەم پینە و پەڕۆکە کۆمەلگای نێودەوڵەتی ئیکا خۆشیان دڵنیان کە چارەسەر نابێ. نمونەکەی ئەوەی لە کۆماری سامی ئێران لە دەوڵەتی تورکیا لە یەمە لە کوردستانی ڕۆژاوە
لە هەریک یەک لە مڵاتانە تا ئێستا کورد نەگەشتۆ بە چارەسەر. چارەسەری ئەم کێشەی کوردە پێویستە یعنی بە شێوازی ڕاپرسی بێ. ڕاپرسی ئەو دەنگەی هەڵبڕی کە وەک جەنابی تامەشێت دەبڵێ میلەتێکەکەی زیادە 40 ملیۆن نفوسە، ئەم میلەتە دەربەدەرکراون، ئاوارەکراون، جینۆساید کراون، هەتا ئیستش کۆمەلگای نێودەوڵەتی لە ئاستیانە بێدەنگە. ڕاستە چەند بڕیارێکی دەرکردووە بڕیارێک بۆ پاراستنیان، بەڵام ئەوشی کە ئێمەی پاراستووە لە ڕاستیە شاخەکانی ئێمەیە، چونکە شوناسی ئێمەی پاراستووە. کولتور و عادات و تەخالیدی ئێمە جیاوازە لە هەر یەکێک لەو نەتەوانەی کە ئەوان دەوڵەت و ئێمە تیانە نیشتە جێ بووین. بەڵێ ڕیفراندۆم مەهامێکی گەورەی هەبوو، بەڵام من پێم خۆشە یعنی کەمێکی بەرنامەکەشە تەرخان بکەیت بۆ ئەوەی کە ئەم ئاڵۆزیانی لە نێوان پارتی یەکێتیە هەیە ئەنجامەکەی چییە یان بەکوێ ئەگا بڵێ. بۆیە من یعنی پێم یان هەر ئەو کاتەش من زۆر جار وتمەوە زۆر جاری تریش هەڵێم ئەگەر ئێمە خاوەنی هێزێکی سربەخۆ بووینایە، خاوەنی هێزێکی نیشتیمانی بووینایە، وەکو جولەکەکان کاتێک کە بڕیارێکە لە سەرۆکایەتی هەرێمەوە سەرۆکی هەرێم دەریە کرد سەرکردەیەکی سەربازی نییە توانی بەی ئازێکی تەلەفۆن بۆ نمونە بڕیار بدات جێشێک لە جێگایەک بپەڕێتەوە دواوە. ئەوەی کە بەرگری دروستەکە، ئەوەی کە پشتگیری دروستەکە بەرگریە کاک سەرباز دەڕاستیە، هەست و سۆز و عاتف و عاتیفە نییە. کاتێککە بەرگری هەبوو دڵنییا بەو کاتە پشتگیری نێودەوڵەتی دروستە بێ، پشتگیری هەرێمایەتی دروستە بێ، وەگەرنا یان تەقەبولکردنی هەرێمایەتی دروستە بێ، خۆ ئەگەر پشتگیری شیرێنەکەن ناچارن تەعامل لەگەڵ ئەمری واقیع بکەن. بۆ ئێمە بەداخەوە نەمانتوانی بەرگری بکەین لەو بڕیارەی کە خەڵکی هەرێمی کوردستان دابووی. ئەگەر ئێمە بمانتوانی بەرگریمان بکردایە من ناڵێم هەفتەیەک، چونکە بەرجەناب دەزانین نەتەوەی کورد زیاد لە 100 ساڵە شۆڕشەکە، ناکرێ بڵێ بە هەفتەیەک بەرگری کردن ئێمە دەوڵەتمان ڕاگەیەن. نا، شتێکی وا مستەحیلە، بەڵام ئێمە بەرگریمان بکردێ ڕاستە قوربانیمانەدا، بەڵام دڵنیا بە ئەنجامی باشتری هەبوو. بۆ ئەوەی خوا نەکردە ئێمە جارێکی تر تووشی ئەم مصیبەتانە نەبینەوە، پێویستە ئێمە یەکدەنگ بین، یەک ڕنگ بین. یعنی کاک سەرباز، هەر ئەم گرژی و ئاڵۆزیانی کە لەم چەند ڕۆژی ڕابردووە هەیە لە نێوان، ئەگەر چی من باوەڕمایە پارتی یەکێتی بەرژەوەندیەکانیان یان بۆ نمونە بیرکردنەوەکانیان زۆر لەوە زیاترە کە بەسەر چەند کێشەیەکی بچووکا باز نەدەن و تێنەپەڕێنن، بەڵام هەر لەگەڵەوەش سایکۆلۆژیای خەڵک تێکەدا، ئارامی ناوشارەکان ئێمە تێکەدا، تا ڕادەیەکی زۆر کاریگەری لەسەر بازاڕ و لەسەر دەروون و لەسەر هەست و سۆزی خەڵک هەیە. ئێمە چی بکەین بۆی ئەمانە نەمێنێ؟ ئێمە پێویستە لە بەرچاومان بێ ئەم بینە عەزیمە چەند مانگ یان نەتوانم بڵێم چەند ساڵ کرێکار و وەستا و خەڵکی ئیشی تیا کردووە بە یەک علاقە بۆم بە جانتایەک بۆم بەتەقێتەوە وێرانە بێ، خاپوورە بێ. بۆیە هەمیشە پرۆسەی تێکدان زۆر ئاسانە، بەڵام پرۆسەی بنیاتنان، پرۆسەی دروستکردن، پرۆسەی ئاشتەوایی، پرۆسەی لێبوردن، پرۆسەی وەکەڵێ تەسامح، ئەمانە زۆر قورسن، زۆر ناڕەحەتن، بە خەڵکێکی بە هەموو خەڵکێکی ئاسایی ناکرێ. قوربانی ئەوێت، قوربانی ئەوێ و بە خەڵکی زیرەکیش، بە خەڵکی عبقەری، بە خەڵکی بیرکردنەوەی گەورە مرۆڤی گەورە خەڵکێنێ، بە خەڵکی گەورە دروستە بێ ئەمانە. بەڵام بەداخەوە یعنی لەگەڵ ڕێزم مناڵێک ئەتوانێت گەورەترین وەزعتیەک بدا. ئەو مناڵی کە تۆ دایکێک نۆ مانگ نۆ ڕۆژ بەسکی هەڵ یەکرێ، دواتر ئەم خیانەوادە خەریکی ئەبن 20 ساڵ و 30 ساڵ تا چەندین ئەزموون کوتی ئەپەڕێنێ، ئەبێ بە مامۆسایەک، ئەبێ بە کەسێک سەرێکی بە یەک فیشەکی بچووک سار دەبێتەوە ئەمری. یاریزانێکی زۆر زۆر دەسەڵاتدار، زۆر زۆر وەکەڵێ خاوەن ناو ناوبانگ، کاتێک بە تەنها زمانی خۆی هەڵگەڕێتەوە سەرێکی هەناسە ناداوە ئەمری. بۆی هەمیشە پرۆسەی مردن ئاسانە. بۆی من داوا یعنی لەم مینبەری جەناب تۆ داواکەم لە خەڵکە دڵسۆزەکان، چی لە پارتی، چی لە یەکێتی، چی خەڵکی ئەوانەی کە خۆیان بە ڕۆشنبیر بە خەڵکی مثقف دانێن، وەکەڵێ ئاوێک بەم پوشا بکەن، چونکە ئەمە ئاگر نییە بە تایکی بە تاکید. من ئەڵێم وەکەڵێ پوشێکە، ئەگەر ئاوێکی پیا بکەین پێویستە بگەڕێنەوە بۆ ئەوەی ئێمە لە ئەنجامی یەکڕیزی و ئەوەی کە هەمانە دەستمان کەوتووە، ئێمە لە ئەنجامی یەکڕیزی و هەر لە دوای ریفراندۆم کاتێککە ئێمە پرۆسەی ریفراندۆمان ئەنجامدا، کاتێککە هەموو ئەتوانم بڵێم پیوەرە ناوخۆییەکان، پیوەرە دەرەکیەکان سەرنجیان لەسەر ئەوە بوو کە شتێک نەماوە ناوی هەرێمی کوردستان بێت. تەنانەت حکوومەتی عێراقی نەیشاردەوە بە محافظەکانی ئیقلیم ناویە برد، بەڵام سەیرەکەی ئەمریکا پەیامێکی دا کە پەیامەکەی ئەگەرچی بچووک و کورد بوو بەڵام گەورە بوو، وتی ئێمە تەعامل لەگەڵ نێچیروان بارزانی و قوبا تالەبانی یەکەین بۆ ئەوەی بۆ هەموو ئەو هێزە ناوخۆییانە کە باوەڕیان وابوو پێویستە ئینقازی نیشتیمانی بکرێ، پێویستە پەڕینەوەی نیشتیمانی بکرێ و ناوێن نابوو هەشتێک و ئەیانویست حکوومەتی هەرێمی کوردستان لەبەرێک هەڵبۆشێتەوە، چونکە ئێمە پەرلەمانمان نەما بوو، سەرۆکایەتی هەرێم وەکەڵێ بە قانونێک سەحب کرا بوو، سیان سڕ کرا بوو، ئەوەی کە مابوومان حکوومەت بوو زۆرێک لە ناوخۆ لە دەرەوە ئەنش حکوومەتیش بڕوخێنن. بەڵام سەرەکەی چونکە پارتی یەکێتی تا ڕادەیەکی زۆر یەکدەنگ بوون، یەک ڕەنگ بوون، ئەوەشمان تێپەڕاند، قۆناغەکانمان دروست بوون و پەرلەمانمان کەوتەوە سەر قاچی خۆی، سەرۆکایەتی هەرێم کەوتەوە سەر قاچی خۆی، وەکەڵێ حکوومەتەکەمان ئەوە حکوومەت تەشکیل بووە. ئەم کی وردەی کێشانەش تەسەورەکەم هیچی وانەبێت. مەوسە سیلۆ، سوپاس بۆ هەموو ڕوونکردنەوە و شیکردنەوەکانت. بەرە کۆتایی بەرنامەکە چین ئەگەر زۆر بە کورتی قسێک بۆ چوونێکتم پێ بڵێ لەسەر ئەوەی کە خەڵکانێک هەن هیچ دەرفەتێک لەدەست نایەن. بۆ نمونە سەردەمی ڕفراندۆم نەخێرم بۆ سەربەخۆی کوردستانە کرد، ئێستاش زۆر جار جار لە مردنی ئەنجامەکانی ڕفراندۆمیان. بە باوەڕی مەوسە سیلۆ، ڕفراندۆم لەباریا هەیە لە ئایندەیە
شته بو کور برسکینه و ورقه کی فشار بیت لسر حکومتکانی هم عراق و هم دولت از لیزه گایند نیاش اما ریفرندوم برای بیر من نشده وسیقه کی قانونیه للاین گله و دراو به سرکده سیاسی کان یما مرجنیه سرکده ام جیله به ابه سرکده جیله کان داهاتو به چون گوک ارزم کدی ریفرندوم چی ریفرندوم بریکارنامه یک کاته ک کس یک بریکارکه کاته و بو بریکاردارکه کاته بو بریکارکه یعنی موکیلکه کاته بو وکیلکه ایم وک خلقی هرمی کردستان لصدا نو دو سی خلقی هرمی کردستان بریکارنامه یک من کرد وسیقه کی قانونی من دابه در سرکده سیاسی کان خو مانو وگرنه خصمان ارشیفی نتوی کردو ک ایم دولتی سر بخو مانو مرجنیه زمین و زمانی هر حمایتی هر بمشوازه به که عملیه ترسین یعنی زور زور آسایت و توقع و به که زور یک لولات زلیه زکانی ام سنوریان لولات زلیه زکانی تراند نیو دولتیش گورانکاریان بسرا به ایم اتحادی سوویتی من بینی تحدای امریکا و همون رجاوه کرد لپریکا با کوتنی دیواری برلین اتحادی سوویتی پرچه پرچه بو همون من بینی من بای زور زور آسایی و آسایی بلامکاتی که تو وسیقه که قانونی نبه اگر سرکده یکی سیاسی هزی سربازی، هزی عسکری، هزی اتوانم بلیم اقتصادی، زوری نی اوانشی لدستابه رنگ به احسان نبه بای جاری دولتی خوی بده. بلام اگر زمین و زمان لبار بی، بلی من باور موایه تعامل کردن با انجامی ریفراندومو لآینده اکریه، نک اکریه، یعنی زور زور احسانیش اکریه بمرج گورانکاری لکلی لولاتانی حریمایتی ها ببه. مامسا سیلوار حمد شریف، تیرجرن ناوندی چاوی کرد. زو خوشحال بوین که از استودیوی برنامه رفع آمده بوید. سپاس باشی کردن و کند. سپاس با بشدارید. سپاس باشی نبتند. دستان خوش بید. از زن تا رفع کردنی پرسی که تر بخواهتن اسبرین و خواهتن لگل بید.